تا دێت حکومەتی ماوە بەسەرچووی هەرێم بارگرانی زیاتر بۆ سەر هاوڵاتیانی دروست دەکات، زۆری هاتنەوەی پارە لە پڕۆژەی ڕووناکی وایکردووە هاوڵاتیان پەنا بۆ دانانی کارەبا بە وزەی خۆر بکەن. ڕۆژانە خەڵک داواکاری تاقە شەمسی هەیە و ئەگەر بە قەرزیش بێ ئامادەی بەسی بەڵام هەندێک کەس هەیە بە قەرزیش پێ پەیدا حوسێن نابی. عەبدوڵا کە شارەزای سیستەمی کارەبای وزەی خۆرە دەڵێ، هاوڵاتیان ئێستا زیاتر ڕوو لە دانانی سیستەمی سۆلار دەکەن، بەڵام ئەمەش بارگرانییەکی دیکەیە بۆ هاوڵاتیان. ئەو دەڵێت هاوڵاتی هەیە پارەی قەرز کردووە بۆ ئەوەی ئەو سیستەمەی بۆ دابنێین. خەڵک ڕووی لە تاقی شەمسی کردیە لە ڕووی لە وزەی خۆر کردیە سەبەبەکە ئەوەیە کە پرۆژەی ڕووناکی گرانە یعنی بە تایبەتی لەو مانگانەی کە داشکاندنەکەی لەسەر نەمایە سعرەکان ئێجار بەسەرکردنەوە یەکی دیکەش لەو فێڵانەی کە کرایە وعدەی هەتا 400 وعدە لۆت هەبوو بە لە دوای یەکتر سەرف کەی بەڵام ئێستا فێڵێشکیان کرد ئەو 400 وعدیان دابەشی سی ڕۆژی کرد کە ڕۆژی 13 وعدەی وەرەکەی ئەم 13 وعدەش بەڕاستی دەکاتە گلۆپ دوو گلۆپ و تەلەڤیزیۆنێک ڕۆژانە گەر بەردەوام پێکەی یعنی خەڵک لەوەش بەسەرەکەویتن بە 108 دینار بۆت عسابە بێ ئەم کاتەش هیچ کەسێک ماڵێک نابێ گەر گیزەری پێ بکە لە 400 هزار 500 هزار 300 هزار کەمتری بۆ نایەتەوە هەر ئێستا پێشی قسە لۆ جەنابتان بکەم قایمەکمان کرد کابرا چوو دوو ڕۆژە بەدوا هەتا قەرزی پێ پەیدا بوو قەرزی کردیە 12 وەرقی ئاگام لێ بوو قەرزی کردبوو کە توانی سیستەمێکی پێ بکڕیم بەبێ پاتری بەس لۆ ڕۆژی کە مانگێکە بتوانانی قەرزێکە بکە لۆی بکە پاتریەکەشی پێ بکڕی. خودای گەورە تەنها ئەبێ سکاڵای خۆمان بینە لایت و کەسی تر. زوبێر باڵک هاوڵاتییەکی سۆرانە لەبارەی زۆری نرخی کارەبا دەڵێ، حکومەت زوڵممان لێدەکات و یاری بە هەستمان دەکات، بێ منەتە لێمان و کارەبای گران کردووە و سکاڵامان لێ وەرناگرێ، بۆیە سکاڵای خۆمان دەبەینە لای خوای گەورە. هەر خۆشوشتنێک نزیک 20 هەزار دینار ڕائەوەستیت لە ماڵ لە نێو ماڵی خۆت وە لە دیوێش تر کێشەی خێزانی گەلێ گەورەی دروست کردوینە لە بێنا لە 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 نێوان ژن و مێردان لە نێوان بوک و خەسوان ئەوانەی کە بەیەکەوە ئەژین چونکە بابەتەکە تاق لە تاقەت چویتە دەرێ لە هێز چویتە دەرێ. یاری کردن بە هەستی ئەم خەڵکە بەڕاستی شتێکی قەبول کراو نیە ئەتوو لەلایەک سێ مانگ موچەی خەڵکت نەدایە لە دیوەکی تیش پسولەی کارەبا ئەگەڕێ گەر پارەکەی پێ نەدەی کارەبایەکەت لێ ئەبڕی وە لە دیوێکی خەڵک هەیە پارەی کارەبای لێ بڕاوە چەندین ڕۆژە سەردانی دائیرەی کارەبا ئەکاتن بەڵام پارەکەشی لێ وەرناگرن بەو جۆرە بێمنەتیەی من ئەڵێم من داوا من ڕووم لە خوای گەورە ئەکەم خودای گەورە نە عیسا هەبوو نە موسا ئەتش خودایەتی خۆت هەر دەکرد و ئێستاش تۆ لە هەمووان گەورەتری و تەنها ئەبێ سکاڵای خۆمان بینە لایت و کەسی تر نیە سکاڵامان لێ وەرگری. حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە بێ ڕۆڵی پەرلەماندا هەر ڕۆژە و بارگرانییەک بۆ هاوڵاتیانی دروست دەکات. بێ ڕەچاوکردنی داهاتی مانگانەی تاک نرخ بۆ خزمەتگوزارییەکان دادەنێت کە زۆرینەی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە چینی هەژارن، ئەمەش وایکردووە ژیان بۆ هاوڵاتی ئاسایی ببێتە یەک پارچە بارگرانی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.